سڵاو لە خۆشەویستانی پڕۆگرامی ڕۆژێکی نوێ بێت. ئەو شوێنەی کە من ئێستا تیایا وەستاوم کێڵگەی بەروبوومی گەنم و جۆیە کە ئەمساڵ کۆلێژی زانستە ئەندازیارە کشتوکاڵەکانی زانکۆی سلێمانی لێرەدا ئەم گەنمەی چاندووە کە بەرهەمی گەنم و جۆیە لە جۆی سپی و ڕەش و هەروەها گەنمی نان. ئەم شوێنەی کە من تیایا وەستاوم ڕووبەرەکەی نزیکەی 400 دۆنم دەبێت کە کۆلێژی زانستە ئەندازیارەکانی کشتوکاڵی زانکۆی سلێمانی ئەمساڵ هەستاون بە چاندنی گەنم لێرە. گەنمەکەی ئەوان جیاوازتر دەبێت بەپێی ئەوەی کە ئەوان خۆیان زانستیانەتر و ئەکادمیانەتر کاریان تێدا کردووە. ئەوەی کە ئێستا ئێمە دەیبینین لەبەر ئەوەی کە ئێستا وەرزی دروێنەیە، لە ئێستادا ئەوان خەریکی دروێنەکردنی گەنم و جۆکەن. ئینجا ئێمە و ئێوە پێکەوە لەگەڵ کۆمەڵێک میوانی تایبەت ئەمڕۆ کۆمەڵێک زانیاری لەسەر ئەو گەنمەی ئەوان وەرئەگرین. بزانین ئەم گەنمەی ئێرە جیاوازیەکەی چیە لەگەڵ گەنمی شوێنەکانی دیکە و هەروەها بەروبوومەکەی خۆیان ئەمساڵ ڕێژەیەکی هەڵئەگرن بۆ ئالیکی ئاژەڵەکانی نێو کۆلێژی کشتوکاڵی و بەشەکەی دیکەشی دەفرۆشنەوە بە جووتیاران و و هەروەها ئەو خەڵکانەی کە ئەیانەوێت ساڵی داهاتوو بەروبوومی گەنم بچێنن لەبەرئەوەی کە گەنمەکەی ئەوان ئەکادیمیانەتر و زانستیانەتر چێنراوە. جوتیاری کوردم هەستا بگرە جژنی ئازادی بەسەر چوو دەوری خەفەت وەختی سەیران و شادی بە خەمە رەنجە رویا. بیرۆکەی ئەم چاندنە تەقریبەن 800 دۆنم زەویمان هەیە لێرە و ئێمە یەکێ لە بەشەکانی کۆلێژەکەمان بریتە لە زانستی ئاژەڵ کە ئاژەڵ چەند ئاژەڵێکمان هەیە وەکو مانگا و وەکو بزن و وەکو مەڕ ئەم ئاژەڵانە پێویستیان بە ئالیکە بێت ساڵانە کە پێویستیان بە 30 تەن گەنم و 30 تەن جۆ بێت ئێمەش هەستاین بە چاندنی ئەم زەویانە لەبەرئەوەی بارگرانییەک لەسەر زانکۆی سلێمانی کەمکەینەوە ئەویش بە دابینکردنی ئالیکی پێویست بۆ ماوەی ساڵێک کە بریتییە لە 30 دۆنم بریتییە لە 30 تەن لە گەنم و 30 تەن لە جۆ زایدەن ئەم تەبعەن ئەم ڕووبەرەی کە ئێمەمان ئەم ڕووبەرە گەورەیە زۆر زیاترە لەو پێداویستی ئالیک بۆ کۆلێژەکەمان بۆ ئاژەڵی کۆلێژەکەمان بەڵام ئێمە هەوڵمانە کە بارگرانییەک لەسەر زانکۆی سلێمانی یان بین بە سەرچاوەیەکی دارایی بۆ زانکۆی سلێمانی دوای ئەوەی بەشی ئالیک ئالیکمان جیا کردەوە بۆ ئاژەڵەکانی سەر بە کۆلێژەکەمان ئەو بەشەشی کە ئەمێنێتەوە لە کاو زایدەن لە گەرم و جۆکەی کە ئەمێنێتەوە ئەیفرۆشینە بێ بە سەرچاوەیەکی دارایی و ئەیگەڕینەوە بۆ زانکۆی سلێمانی و بۆی وەکو یارمەتیدەرێ بێت بۆ باشکردنی باری دارایی زانکۆکەمان. ئێمە 800 دۆنم عەرزمان هەیە بۆ زەراعەت بشێت بۆ چاندن بشێت 400 دۆنممان چاندنە لە گەنم و جۆ. جۆکە دوو جۆرە جۆی ڕەشە لەگەڵ جۆی سپیە گەنمەکەش تەقریبەن چوار سنفی لە گەنم تیایە لە گەنمی جیاواز جیاواز لە لە ڤارایەتی جیاواز جیاوازی تیایە جۆرێ لە گەنمەکان کە تیایەتی بریتیە لە ئاڵا جۆرێکیان بریتیە لە حەساد دوانەکەی تریشیان بریتیە لە تریتیکاڵی کە ناویان سارا و ڕێزانە. دەنگی دەنگینەی بەسوز لە دۆڵ و کۆساران جوان بزانێ حاڵی من زوانی شەو زندەداران وە خۆشی و هەڵپەرینە مەزرا چەند کەس پووشینە سفرەی جووتیار ڕەنگینە. کردارە کشتوکاڵەکان چەند کردارێکە کە دوا بەدوای یەکا ئەنجام ئەدرێت، ئەبێ شارەزایی و وریایی تیا بەکار بێنیت. سەرەتا بزانی چ جۆرێکی گەنم، ئەگەر باس لە بەروبوومی گەنم خۆی بکەین، چ جۆرێکی گەنم هەڵەبژێریت و جۆری خاکەکەت، کەش و هەواکەت گونجاوە بۆ ئەو شوێنە. دوای ئەوە ئەو بەروبوومەت کە چاوەڕوانی لێی تەحەمولی نەخۆشی ئەکات، ئایا سەرما، کەمبوونی ئاو، ئەمە هەمووی بەرچاو ئەکرێ، دوای ئەوە تۆ بڕیارەدەی، کە بڕیاری جۆری گەنمەکە خۆیت دا، ئەمجا دێی تە سەر ئەوەی کە چاندنەکەی بۆ ئەکەیت، یەکەمجا خاکەکەی بۆ ئامادەکەیت لە ڕووی کێڵانەتی، وردکردنێتی، دوای ئەوە چاندنەکەیەتی، چاندەکەی بە چ جۆرێکە، بە تابیعەی پێڵن لە ناوچەی گەرمیان و هەروەها لە کەلار لە ڕانیە ئەوانەیە ئێمە پێڵن سیدرل باذیرە یان ئەوەتانی بە برۆدکاستینگ واتە بە تۆپرژاندن ئەمەیان بۆ قسەیەکی دواتر ئەکرێ. کامیان هەڵبژێری بەپێی تواناکەی خۆت. دوایەوە کە چاندنەکەت ئەنجام دا، ئینجا دوایەوە خزمەتەکانی تر دێ لە ڕووی ئەوەی ئایا موکافەحەی ئەکەی، سەمادێتی، ئەگەر پێویست کات، ئەگەر پێویست کا ڕووبەرەکەت کەم بێت، بایی ئەوە بێت و تواناشت هەبێ ئاودێری تەکمیلەی بۆ بکەیت، ئەوەش ئەبێ ئەنجام بۆی، ئەگەر پێویست کا کەش و ناوچەکەت ئەگەر هاتوو بڕی ئاوەکەی کەمتر بوو. دوای ئەوەنجا دێتە سەر ئەوەی ئامادەکردن بۆ دروێنەکەی. دروێنەکەت ئەنجام دا ئەبێ بزانی پێشوەختە بڕیار بەی کەی دروێنەکە ئەدەی، کە دروێنەکە دا بڕی پارەت لە بەر دەستە بە چەند ئامێر تۆ توانی ئەو دروێنەیە بکەیت کات تەواوە بێت چونکە هەمووی تەکلیفەیە input مان هەیە output مان هەیە چەنێ بڕی پارە سەرف کردووە و داهاتەکەشی کە دەست دەکەوێتەوە گەیشتۆتە چەند ئەمە هەمووی کرداری کشتوکاڵی و بەڕێوەبردنەکەی پێ ئەڵێن لە کۆتاییە ئیستا بۆ نمونە ئێوە جەنابتان هاتوون ئێمە لە تەقریبەن لە بڕیاری دوا کۆتایی و کۆتایین کە لە بەڕێوەبردنی کشتوکاڵیە کە تەسنیف ئەکرێت ئێستا حالیەن لە کۆتایەکەین تەخمین ئەکەین پێشنیار ئەکەین ئەڵێین تەخمینی ئەوە ئەکەین ئایا چەنێ بەروبوومان بووەتەوە زیاتر بوو لە تەخمینی ئێمە دێنە تەخمینی کۆتایی بڕیاردانی پێڵن ئەو بڕیارەی کە هەمان ئێستا ماشەڵا ئەمڕۆ کە ئیبینن ئەمساڵ بەروبوومێکی باش بەدەست هێنراوە خواردن بۆ ئاژەڵەکانمان کە بەخێویانەکەن دابین ئەکەین هەروەها دوای ئەوەش دێنەوە دابین کردنی بنەتۆ بۆ فەلاح یان بۆ سایلۆکان کە بیفرۆشین دوای ئەوەشە دێینەوە سەر ئەوەی کە بڕیار بدەین ئەو زیادەی کە لەسەر ئەوەوە کە بەدەستمان کەوت بیفرۆشین چونکە داهاتێکە بۆ کۆلیج کە بزانین کەموکوڕەکانی تریشی پێ داپۆشین. گرنگترین شتمان ئەوەیە ئەو سنفەی کاڵەگرین تەحەمولی نەخۆشی بکات. تەحەمولی ئەو گەرمایە بکات، کەمی ئاوەکەشە کە پێشنیاری ئەین تەوەقوعی زیاتری لێ ئەکەین لە لەوانەیە لە مانگی چوارەی تر کە باران نەگە نەبارێ ئەو سنفەی کە دایەچێنین بزانین تەحەمولی کەمی ئاو بکا هەڵبەت ئێمە تێستمان بۆ کردوون پێشتر چەندین سنفمان بەکار هێناوە ئەم جۆرەی کە ئێمە هەڵمان بژاردووە بۆ نموونە چەند جۆرێکە سنفی ئاڵامان هەیە سنفی حەسادیشمان هەیە کردوومانە تاقیگە کراونەتەوە لە تاقیگە و شتی وا کە بەر و بێچوو باشمان ئەدات و تەحەمولی زروفی نالەباریشمان بۆ ئەکات. ئامێرە کشتوکاڵەکان گرنگیەکی زۆر گرنگی هەیە تەکنەلۆجیای تەکنەلۆجیای بەکارهێنانی ئامێرە کشتوکاڵەکان وەک وەی بینی مەس بۆ نمونە دەڕاسەمان هەیە دروێنەکەت بۆ ئەکا ئێستا من دەڕاسەت بۆ ئێنم ئەو دروێنەیەت بۆ ئەکا لەوا چێت 500 کیلۆگرامت بۆ دۆنە پێ بە دەڕاسەشت بۆ ئێنم هەمان پلۆتی تەنیشتیت بۆ ئەدورێتەوە لەواچێت 400 کیلۆ پێ بدە هاتە 300 کیلۆ پێ دە هەیە ئەتوانێ وات لێ بکا بڕی تۆوی ونبوو لەسەر زەویەکە زیاتر ئین کەمترت بۆ بکاتەوە تا کەمترنی حەت 700 کیلۆشت پێ بە ئەمێنێتەوە سەر تەکنەلۆجیا و شارەزایی سایقەکە خۆشی هەروەها لە وەکو باسم کرد گرنگترینیشان سیستمی بەڕێوەبردنی کردارە کشتوکاڵەکانە. جیاوازی ئەم گەرمە لەگەڵ شوێنەکانی تر زۆر جیاوازە لەبەرئەوەی لە شوێنەکانی تر من لە مەنتیقەی گەرمیان و شارەزووریش بە تایبەتی درەومان کردووە تەقریبەن عەرزی ئێرە و لەبەرئەوەی ئیتمامیان پێداوە ئیشەگە باشترە لە شارەزوور و گەرمیانیش بەپێی پێچوونی من باشترە. جۆری گەرمەکان باشترە. باشە ئا خزمەتیان کردووە و لەبەرئەوە خزمەتیان کردووە بە دەمی ئیشەگەوە بوون و باش دەرچووە. دڵ پڕ لە داخ و سۆیە بەهاری شادی تۆیە بەهاری شادی تۆیە. هیوادارم ئەم کارە ببێتە نموونەیەکی جوان بۆ ناوچەکانی دیکەش هەتاوەکو ئەو زەویە کشتوکاڵیانەی لە هەرێمی کوردستان هەمانە بۆ کشتوکاڵ سوودیان لێوەربگیرێت و بۆ بەرهەمهێنانی بەرهەمی ناوخۆیی لە هەرێمی کوردستان. مژدە بێ لە تۆ جوتیاری غەمت نامێنێ شەماڵ لە دەشت و مەزرا بۆنی خۆشبەختی دێنێ وەختی خۆشی و شادیە مەزرا چەند کەس پووشینە.